قەیرانی ژینگە پرسە گەرم و مەترسیدارەکەی سەدەی 21 کە بەرۆکی مرۆڤایەتی گرتووە. پیسبوونی ژینگە بەرزبوونەوەی ڕێژەی دوانۆکسیدی کاربۆن لە هەوا، بەرزبوونەوەی پلەی گەرمای گۆی زەوی بە بیابانبوون و تواننەوەی بەفری جەمسەرەکان و بەرزبوونەوەی ئاستی ئاوی دەریا و زەریاکان قەیرانێکن کە دەبێت چارەسەر بکرێن. پاراستنی ژینگە بۆتە ئاوەنگارێکی گەورەی جیهان لەو کاتەوەی شۆڕشی پیشەسازی سەری هەڵداوە وزە تەقلیدیەکانی وەکو نەوت و گاز و خەڵووس بوونەتە سەرچاوەی وزەی سەرەکی. لە بەرامبەردا دەرچوونی گازی دوانۆکسیدی کاربۆن و گازە زیانبەخشەکانی دیکە ساڵە دوای ساڵ گۆڕانکاری بەسەر کەشوهەوا دەدەهێن و گۆی زەوی بەرەو گەرمبوونی زیاتر دەبن. ئەمەش بە مەترسیە گەورەکەی سەدەی 21 دادەنرێت. تەنیا لە ئەڵمانیا لە ساڵ 2019دا 700 ملیۆن و 100 هەزار تۆن دوانۆکسیدی کاربۆن فرێدراوەتە نێو کەشوهەوای زەویەوە. ئامارەکان دەری دەخەن هەر تاکێک لە ئەڵمانیا ساڵانە 9 تۆن دوانۆکسیدی کاربۆن بەرهەم دەهێنێت. لە سەرتاسەری جیهانیش ساڵانە 36 ملیار تۆن گازی دوانۆکسیدی کاربۆن فرێدەدێتە نێو کەشوهەواوە. پێشبینیەکان بۆ ئەوە دەچن کە ئەگەر دۆخەکە بەو شێوەیە بەردەوام بێت تا ساڵ 2050 بەهۆی کاریگەری گۆڕانی کەشوهەوا 140 ملیۆن کەس لەسەر ئاسی جیهان ئاوارە دەبن. لە کۆتایی ساڵی 2015دا لە 197 وڵات ڕێکەوتنی ژینگەی پاریزیان واژوو کرد. ئەو ڕێکەوتنە هاوارێک بوو بۆ پاراستنی ژینگە و ڕاگررتنی بەرزبوونەوەی پلەی گەرمی زەوی لەژێر 2 پلەی سێلزیدا. ئەڵمانیا یەکێک لەو وڵاتانەیە کە خاوەنی سیاسەتی پاراستنی ژینگەیە. لەسەر ئاستی یەکێتی ئەوروپا و هاوکات لە لووتکەی پاراستنی ژینگەی نەتەوە یەکگرتوەکانیش بەڵێنیدا تاوەکو ساڵی 2050 فرەدانی گازی دوانۆکسیدی کاربۆن بگێنە 0. لە ناوخۆدا چەند یاسایەکی بۆ پاراستنی ژینگە دەرکردووە و شان بەشان لەگەڵ وڵاتانی ئەوروپا تاوەکو ساڵ 2030 بەرەمهێنانی گازی دوانۆکسیدی کاربۆن بە ڕێژەی لە 55 کەم دەکەنەوە. ئێمە ئێستا لە ناوڕاستی پرۆسەی پاراستنی ژینگەداین بۆ ئەوەی بگەین بە ئامانجەکەمان کە لە 155 ئەو ئامانجەیە ئێستا لەسەر ئاستی یەکێتی ئەوروپا بڕیاری لەسەر دراوە. ئێمە ئێستا لە گفتوگۆی گەرمداین لە ئەڵمانیا بۆ جێبەجەکردنی ئەو ئامانجانەی کە مەبەستمانن. هەروەها لە هەرێمی نۆردراین ڤێستفالن کە هەرێمێکی پڕ لە پیشەسازیە لێرە لەسەر 2 پرۆسە کار دەکەین. یەکەم لەسەر جێبەجەکردنی یاسای پاراستنی ژینگە، دووەم لەسەر یاسای گونجاندنی ژینگە. خاڵی دووەم پەیوەستە بە کاریگەریە نەرێنیەکانی ژینگە و چۆن بتوانین خۆمان بپارێزین و ڕوبەڕوویان ببینەوە. بۆ نمونە ڕوبەڕووبوونەوەی گەرمای زۆر بەتین، بارانی زۆر بەخوڕ، ڕەشەبا و وشکە ساڵی و کەمبوونەوەی ئاوی ڕووبارەکان. هەر لە ڕێگەی یاساوە حکوومەتی ئەڵمانیا لە ساڵی 2019دا بڕیاریدا بودجەی تایبەت بۆ جێبەجێکردنی پلانە ژینگەییەکان تەرخان بکات. بە گوێرەی پلانەکانی حکوومەت هاوکاری دارایی پێشکەش بە کەرتە ئابووری و پیشەسازیەکان بکات. ئەڵمانیا بۆ ئەوی بگاتە ئامانجانە ژینگەییەکانی دەبێت گۆڕانکاری بنەڕەتی لە کارتەکانی پیشەسازی و هاتوچۆ و خانوبەرە و کشت و کاڵ و زبڵ و خاشاکدا بکات. ئەگەر باسی کەمکردنەوەی دوانۆکسیدی کاربۆن بکەین دەبێت باسی بەشە گەورەکانی پیشەسازی بکەین. باسی داخستنی کانە خەڵوزەکان بکەین کە زۆربەیان لە هەرێمی نۆردراین ڤێستفالنن کە بوونەتە کێشەی گەورەی سیاسی و ئابووری و کۆمەڵایەتی. لە هەمان کاتدا ئێمە خاوەنی پیشەسازی گەورەین کە بە وزەی تەقلیدی کار دەکەن. دەبێت ئەوانە بگۆڕین بۆ وزەی نوێ بووەوە. پیشەسازی کیمیایی و پیشەسازی ئاسن ئەو بوارانن کە زۆر وزەی تەقلیدی بەکاردێنن. ئەوانە بۆ ئێمە بربەستی گەورن کە دەبێت گۆڕانکاریان تێدا بکەین. لێرەدا دەتوانین سوود لە ئاو وەربگرین. نەهێشتنی کانە خەڵوزیەکان یەکێکە لە پلانەکانی حکوومەتی ئەڵمانیا کە لە یاسای پاراستنی ژینگەدا ئاماژەی پێدرا و دەبێت تاوەکو ساڵی 2038 کانە خەڵوزیەکان بە تەواوی نەمێنن کە ئێستا ژمارەیان 130 کانە خەڵوزە. لە هەمان کاتە بڕیارە حکوومەت 55 ملیار ئۆیرۆ تەرخان بکات بۆ بوژانەوەی ئابووری ئەو ناوچانە و دۆزینەوەی هەلیکار.
هەروەها تاوەکو ساڵی 2030 دەبێت ئەو 20 بنکە ئەتۆمیە نەمێنن کە لە ڕێگایانەوە وزەی کارەبا بەرهەم دێت لە بری ئەوانە دەبێت لە ڕێگەی وزەی با خۆر و ئاو کارەبا بەرهەم بهێنرێت. ئەڵمانیا گەورەترین ئابووری ئەوروپا و چوارەم گەورەترینی جیهانە لە بوارەکانی پیشەسازی ئۆتۆمبیل، پیشەسازی کیمیایی، کارەبا و میکانیکی پێشەنگی وڵاتانی جیهانی گرتووە. لە سەرەتای ئەم ساڵەوە ئەو کۆمپانیانەی کار بە بەرهەمە نەوتی و گازیەکان دەکەن دەبێت باجی فرەدانی گازی دوانۆکسیدی کاربۆن بدەن. دەرهاوێشتنی هەر تۆنێک لەو گازەش 25 یۆرۆیە کە تاوەکو ساڵ 2025 ئەو بڕا باجە دەبێتە 55 یۆرۆ. بۆیە کۆمپانیا گەورەکانی ئەڵمانیا لە ئێستاوە کار بۆ گۆڕینی استراتیژی بەکارهێنانی وزە دەکەن. دەچینە شاری لوتڤیکسهافن بۆ لای یەکێک لە گەورەترین کۆمپانیاکانی بواری کیمیایی بە ناوی کۆمپانیای BASF. ئەو کۆمپانیایە لە سەرانسەری جیهاندا زیاتر لە 100,000 کارمەندی هەیە. بنکە سەرەکیەکەیان ئێرەیە کا بەدڵی سەرەکی ئەم کۆمپانیایە دادەنرێت و 44,000 کارمەند کاری تێدا دەکات. کۆمپانیای BASF یەکێکە لەو کۆمپانیانی ئەڵمانیا کە ئامانجێتی تاوەکو ساڵ 2030 لە سەدا 25 فرەدانی دوانۆکسیدی کاربۆن کەم بکاتەوە و تاوەکو ساڵی 2050 ئەو ڕێژەیەش بگەێنتە سفر. بۆ جێبەجێکردنی ئەو پلانەش بڕی 4 ملیۆن یۆرۆ تەرخان دەکات. ئامانجەکانمان دەستنیشان کردووە بۆ ئەوەی بزانین کە ئەو گۆڕانکاریە چەند گرنگە. بۆیە پێویستمان بە گۆڕانکاری بنەڕەتی هەیە. ئێمە کۆمپانیایەکین کە زۆر وزە بەکاردەهێنین. لەبەر ئەوە گازی دوانۆکسیدی کاربۆنیش زۆر فڕێدەدەین. بەرهەمهێنان تەنیا لە ڕێگەی وزەوەیە. لەلایەک دەبێت بزانین چۆن دەتوانین وزە لە ڕێگەی ئاشەباکانەوە بەرهەم بهێنین. لەلایەکی دیکەوە دەبێت گۆڕانکاری لە تەکنۆلۆژیەکانماندا بکەین بۆ ئەوەی وزە نوێبووەکان بەکاربهێنرێن. ئەوە ئەو خاڵە گرنگەیە کە ئێستا کاری لەسەر دەکەین. یەکێک لە گۆڕانکاریە گرنگەکان کە کۆمپانیای BASF بەکاری هێناوە بریتیە لە سێکڵەر ئەکۆنۆمی، واتە بەکارهێنانەوە و بەرەمهێنانەوەی کەلوپەل بە واتایی ئەو کاڵایانەی زوو لە نێو ناچن و شی نابنەوە جارێکی دیکە سوودیان لێوەردەگیرێتەوە. ئەو کۆمپانیایە دەیەوێت تاوەکو ساڵی 2025 250,000 تۆن کەلوپەلی ڕیسایکلین کراو بکاتە کاڵای نوێ، بەڵام پەرەدان بەو سیاسەتەش بێ ئاڵنگاری نییە. ئێمە لە چەندین بواردا چالاکین. یەکێک لەوانە تەکنەلۆژیای کێبڵەکانە. لە یەکەم هەنگاودا ویسمان بزانین لەکوێدا زۆرترین دوانۆکسیدی کاربۆن بەرهەم دەهێنین لە هەموو بەشەکانی تەکنەلۆژی کۆمپانیەکەمان. لەوێەوە دەستمان کرد بە گۆڕانکاری تەکنەلۆژی. بۆ نمونە دەمانەوێت لە ڕێگەی کارەباوە کوورەکانمان گەرم بکەین، نەک لە ڕێگەی وزە بنەڕاتیەکانەوە. دەمانەوێت کوورەی کارەبا بەکاربهێنین بۆ تواننەوە و بەرهەمهێنانیان. سێ ئامانجمان هەن. یەکەم بەکارهێنانی کارەبا لە پرۆسەی گەرمکردنی کوورەکان، دووەم بەرهەمهێنانی هایدرۆژن بەبێت دوانۆکسیدی کەربۆن، سێم ئەو گەرمیەی دروست دەبێت لەو پرۆسەیەدا دووبارە لە بەرهەمهێناندا بەکاری بهێنینەوە. باغە ئەنەگی واتە وزە نوێبووەکان کە لە باو خۆر و دار و درەخت بەرهەم دەهێنرێت. ئەم جۆرە وزەیە تەنیا چارەسەرەکە لە بری وزە تەقلیدیەکان بەکاربهێنرێت. بۆ نمونە لە سەکتەری کارەبا، لە گەرمکردنەوەدا، لە بواری پیشەسازیدا، لە ماڵاندا، هەروەها لە بواری هاتوچۆدا. بەپێی ئامارەکانی فەرمانگەی فیدراڵی ژینگە لە ساڵ 2020 لە ئەڵمانیا لە سەدا 90.3 وزەی ئەڵمانیا لە ڕێگەی وزەی نوێبووەکانەوە بەرهەمهێنراوە کە دەکاتە 455 میلیارد کیلۆوات. لە سەدا 53 کارەبای ئەڵمانیا لە ڕێگەی ئاشەباکان و تیشکی خۆر و وزەی بارسایی چالاکە و بەرهەمهێنراوە لە سەدا 15.2
لە گەرمکردنەوەدا هەروەها لە 1970 لە بواری هاتوچۆ بۆ کە لە ڕێگەی وزە نوێبۆکانەوە بەرهەمهێنراوە. حکوومەتی ئەڵمانیا ساڵی 2020 نزیکەی 11 ملیار ئۆیرۆی بۆ سیستەمی وزە نوێبۆکان خەرج کردووە. بەڵام ئەگەر حکوومەتی ئەڵمانیا بیاوێت تا ساڵی 2050 بگاتە ئامانجەکانی دەبێت ساڵانە نزیکی 20 ملیار ئۆیرۆ بۆ سیستەمی وزە نوێبۆکان تەرخان بکات. ڕێکخراوەکانی پاراستنی ژینگە دەڵێن 5 خولەکی ماوە بۆ کاژێر سفر، واتە کات زۆر درەنگە و داوای جێبەجێکردنی دەست بەجێی ڕێکارەکان دەکەن. BUND یەکێکە لە ڕێکخراوە نێودەوڵەتیەکانی پاراستنی ژینگە کە لە ئەڵمانیا بە بەردەوامی لەگەڵ حکوومەتی ئەم وڵاتە لە گفتوگۆدان و ڕەغنی توندیان لێدەگرن و پێشنیازیان پێشکەش دەکەن. یەکێک لەو سەکتەرانی کە دەبێت ئەڵمانیا بە جدی کاری لەسەر بکات سەکتەری هاتوچۆیە. حکوومەتی ئەڵمانیا دەیەوێت تاوەکو ساڵی 2030 6 ملیۆن ئۆتۆمبیلی کارەبایی بخاتە سەر شەقامەکانی. بەڵام ڕێکخراوە ژینگەیەکان دەڵێن ئەوە کەمە و دەبێت زۆربەی ئۆتۆمبیلەکان بکرێنە ژینگە دۆست. ئێمە داوای گۆڕانکاری لە سێکتەری وزەدا دەکەین. تاوەکو ئێستا بەشی زۆری بەرەمهێنانی کارەبا لا ڕێگای کانە خەڵوزەکانەوەیە. ئێمە پێویستە بە زووترین کات لە کانە خەڵوزەکان دوورکەوینەوە و دایان بخەین. درەنگترین کات ساڵی 2030 نەک ساڵی 2038. لە بەرامبەردا پێویستمان بە زیادکردنی ئاشەباکانە. تاوەکو ئێستا نیوەی کارەبای ئەڵمانیا لا وزە نوێبووکانەوەیە. ئەوە بەس نییە، بەڵکو دەبێت تاوەکو ساڵی 2030 بگەینە لە 80. هەروەها لە بواری هاتوچۆدا داوا دەکەین تاوەکو ساڵی 2030 چی دیکە و ئۆتۆمبیلانەی کە سوتەمەنی بەکاردێنن لەسەر شەقامەکان نەمێنن. داوای گۆڕانکاری زیاتر دەکەین لەم سێکتەرەدا. باومان دەڵێت دۆخەکە زۆر مەترسیدارە. ئەڵمانیا توانی بۆ هۆی ڕێکارەکانی کۆرۆناوە ئامانجەکانی ساڵی 2020 بەدەست بێنێت. حکوومەت و بەرپرسانی ئابووری دەبێت پابەندی ئامانجەکانی پاکێکی پاراستنی ژینگەی یەکێتی ئەوروپا بن بۆ ئەوەی لە داهاتوودا بتوانێت مەرجەکانی ڕێکەوتنی ژینگەی پاریس جێبەجێ بکات. دەبێت گۆڕانکاری لە سەکتەرەکانی وزە و پیشەسازی و هاتوچۆ و هەروەها کشت و کاڵدا بکات. بەڵام حکوومەتی ئەڵمانیا باش دەزانێت کە بزوتنەوەی فرایدەی فۆر فیوچر کۆڵ نادات و داوای گۆڕانکاری بنەڕەتی دەکەن. ئاڵاشاڵی ڕوودا و ئەڵمانیا